بەهیوای کاتێکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی دووەم گەیشتمە لاپەڕە 168. دەربارەی بابەتی ژمارە کەرتدارەکان، واتە ئەو ژمارانەی کە تێکەڵاو دەنووسرێن لە ژمارەیەکی تەواو و کەرتەک. گوڵاڵە کوپێک کوپێک و چارەکە کوپێکی لە خواردن دا بە کەروێشکەکەی. کوپێک و چارەکە کوپێک ژمارەیەکی کەرتدارە پێک دێ لە ژمارەی تەواو و کەرت. ئەگەر تەماشای وێنەکەی بکەین ژمارە تەواوەکە واتە کوپەکی پڕ، کوپەکی تەواو، لە کوپەکەی دیکە تەنیا چارەکەک یەک بەسەر چار لە چوار بەسەر چار، یەک بەش لە چوار بەش. نووسینەکەشی دەنووسین یەک و ئەوها دەینووسین یەک و یەک بەسەر چار، خیندنەوەکە کوپ و کوپ و چارەک، کوپێک و چارەکە کوپێک. خیندنەوەکەی ئەوهایە. لێرە بۆ هەر وێنەیەک ژمارەیەکی کەرتدار بنووسە. یەک و چارەک کو دەنووسرێ؟ یەک و چارەک. یەکەکی تەواو واتە هەر چار بەشی یەکەکەی ڕەنگ کرایە، ئەوی دیکە تەنیا یەک بەش لە چوار بەش ڕەنگ کرایە، لۆیە پێی دەرێن چار یەک واتە لە چاران یەک. لێرەش دوو دوو بەسەر سێ یان دوو دوو لە سێ، دوو بەش لە سێ بەش. دووی تەواو واتە هەر سێ بەشەکانی ڕەنگ کراینە، لە سێیەمەکە تەنیا دوو بەش لە سێ بەش ڕەنگ کرایە. لێرە سێ و شەش یەک یان یەک بەش لە شەش بەش. سێی تەواو و سێی تەواو هەموو بەشەکان ڕەنگ کراینە، لە چوارەمەکە تەنیا یەک بەش لە شەش بەش ڕەنگ کرایە. سێ و شەش یەک ئەوجا دوو و نیو، دووی تەواو و نیو واتە یەک بەش لە دوو بەش. دەخینینەوە نیو. سێ و سێ پێنج، سێ لە پێنج ئەوەی ڕاستی بی. سێ و سێ یان سێ پێنج یەک، سێ پێنج یەک یان سێ لە پێنج. سێی تەواو هەیە لە بەشەکەی چوارەم بەش تەنیا سێ بەش ڕەنگ کرایە لە هەموو لە پێنج بەشەکە کەواتە سێ پێنج ئەوجە یەک لێرەش یەک و چوار شەش یەک یەک یەکی تەواو هەیە پاشان لە شەش بەش چوار بەش ڕەنگ کرایە واتە یەک و چوار شەش یەک بەڵام لە هەمان کات دەتوانین ئەو کەرتەی ئەوها بنووسین بە سادەترین شێوە واتە چوار و شەشەکەی هەردووکیان سەرەو ژێرە دابەشی دووی بکەم چار دابەش دوو وە شەش دابەش دوو چار دابەش دوو دەبیتە دوو شەش دابەش دوو دەبیتە سێ دەتوانین بخێنینەوە یەک و دوو سێ یەک. سەیری ئه بکە، دەچم سەیری ئه دەکەم لە سەرەوە چەند چارەکت پێویستە بۆ ئەوەی ژمارەی تەواوی دوو دەست کەوێ. تەماشای ئای دەکەم ئه لێرە چەند چارەکم پێویستە هەتا ژمارەی دووم دەست بکەوێ ئێستا یەکم هەیە ژمارەی تەواوە هەتا ببیتە دوو ژمارەی تەواو ئەمن دەبی سێ بەشی دیکە لە چوار بەشم هەبی سێ لە چوار واتە سێ چارەک سێ چارەکم ئەگەر هەبوو کە کۆی دەکەمەوە لەگەڵ یەک چارەک دەبیتە چار چارەک واتە یەکی تەواو. چونکە هەمیشە چار بەسەر چار یەکسانە بە یەکی تەواو، دوو بەسەر دوو یەکی تەواو، سەد ببورن بەسەر سەد دەکا یەکی تەواو. ئەوها لێرە ئەو لاپەڕەیە تەواو بوو، دەتوانم تۆزەکیش باسی لاپەڕە. 167 بکەم. کەرتەکان و ژمارە کەرتدارەکان، هەندەک جار کە سەرەی کەرتەکە گەورەتر دەبی لە ژێرە ئەو کات کەرتەکە گەورەترە لە یەک ئەوە زۆر زۆر گرنگە ئەگەر تەماشای کەرتەکم کرد سەرەکەی کەم بوو لە ژێرەکەی کەمتر بوو هەمیشە کەرتەکە لە یەک بچوکترە ئەگەر تەماشای کەرتەکم کرد سەرەی کەرتەکە گەورەتر بوو لە ژێرەی کەرتەکە کەرتەکە هەمیشە هەمیشە لە یەک گەورەترە لە ژمارە یەک. دەتوانرێت لەسەر شێوەی ژمارەی کەرتدار بنووسرێتەوە ئەگەر، تەنیا ئەگەر، سەرەی کەرتەکە گەورەتر بوو لە ژێرەی کەرتەکە ئەوجا دەتوانم بنووسم وەکو ژمارەی کەرتدار دەنا ناتوانم. لێرە ئەگەر تەمەشای ئەو کەرتەی بکەم حەفت پێنج یەک واتە حەفت بەشم هەیە لە پێنج بەش بەخۆی ئەگەر پێنج بەش لە پێنج بەشم هەبا یەکی تەواو بوو ئەمن دووشم زیادە کەواتە ئەو ژمارەیە دەتوانم بنووسم وەکو ژمارەی کەرتدار پێ هەفتەکەی بینم دابەشی پێنجی کەم یەکی تەواو هەیە ئەوجە چەند کەرت دەمینێتەوە لە دوو دەمینێتەوە لە پێنج دوو پێنج یەک دەمینێتەوە دەخینمەوە یەک و دوو پێنج دوو پێنج یەک لێرەش کەرت هەشت بەسەر سێ یان هەشت سێ یەک سەرە گەورەترە دەنا دەتوانم بینوسم دابەشی کەم هەشت دابەش سێ دووی تەواو ئەوجا لە هەشتەکەی چونکە دوو جاران سێ دەکا شەش لە هەشتەکەی دوو دەمینێتەوە چونکە هەشت شەشی لێ بڕوا دەکا دوو دووەکەی دەینم هەمیشە دابەشی هەمان ژێرەی دەکەم دووەکە ماوەکەیە دەخینمەوە دوو دوو سێ یەک. لێرە کەرتەشکەم هەیە دیسان سەرەی گەورەترە دەتوانم وەکو ژمارەی کەرتدار بینوسمەوە دەبیتە دە دابەش چار دووی تەواو دوو جاران چاریش دەکا هەشت ئەوجە ماوە دوو بەسەر چوار یان دوو چار یەک بەڵام دوو چارێک دەتوانم بینوسم وەکو نیو چونکە ئەمن ئەگەر ئەو کەرت ئەو نووس ئەو وێنەیە بینم دەبینم کە ئەو وێنەیە کرایتە چار بەش دوو بەش لە چار بەش گەرە من ئەوها لێرە وێنەکەی بکەمە نیوە دەکا یەک بەش لە دوو بەش ئەوە یەک ئەوە دوو بەڵام ئەگە هەمووی پێکە وەرگرم ئەوە یەک دوو سێ چوار واتە هەمان شتە نووسینی ئەو جۆرە نووسینەی پێی دەڵێن نووسینی سادە سادەترین نووسینە بەڵام بەهایەکە دوو نیو وەکو دوو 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 لە چوارە بەهایەکەیان هەمان بەهایە. ئەگەر ژمارە پازدەی بینم کەرتەکم هەبی پازدە بەسەر چار لەبەر ئەوەی پازدە بەسەر چار واتە پازدە دابەش چار کەواتە دەتوانی دابەشی بەکار بینی بۆ نووسینی کەرتی گەورەتر لە یەک لەسەر شێوەی ژمارەی کەرتدار پازدەکەی دەینم ئەگەر هەر نەمزانی بە هزری دابەشکەم بە شێوەی کورسی یان شێوەی دوور و درێژ دابەشی دەکەم، 15 دابەش چار دەنووسم سێ لێرە، ئەوجە سێ جاران چار دەکا 12، پازدە دوازدەی لێ بڕوا، سێ دەمینێتەوە، ئەوە ماوەکەیە، ئەوەش تەواوەکەیە، ئەوەش ژێرەکەیە، کەواتە ئەو ژمارە سۆر سۆرە دەنووسم سێی تەواو، ئەوەش ماوە لە سەرەوە دەنووسرێ ئەوجا لە خوارێش هەمیشە هەمان ژێرەیە کە لە کەرتەکەی بنچینەییەکە هەیە ئەوها دەنووسرێ سێ و سێ چارێک. ئەگەر هاتوو کەرت گەورەتر بوو لە یەک، کامەیان گەورەترە سەرە یان ژێرە؟ بێ گومان سەرە گەورەترە. ساغ بکەوە چۆن دەزانی کەرتە گەورەترە لە یەک؟ ئەو ئەگەر سەرەی کەرتەکە گەورەتر بوو لە ژێرە. کەرتەکە گەورەترە لە یەک. ئەگەر سەرەی کەرتەکە بچووکتر بوو لە ژێرە، کەرتەکە گچکەترە لە یەک. بۆ هەر وێنەیەک ژمارەی کەرتداری گونجاو بنووسە. لێرە دووی تەواو دوو یەکسار دەنووسم. لەو کەرتەش دوو لە چار یان دەتوانم بنووسم یەک لە دوو یان نیو دوو نیو. لێرە سێی تەواو ئەو سێ تەواوە هەمووی ڕەنگ کرایە مایتەوە ئێرە چەند ڕەنگ کرایە چەند بەش دوو بەش لە شەش بەش بەڵام دەتوانم بنووسم یەک بەش لە سێ بەش سێ و یەک بەسەر سێ سێ و سێ و یەک لە سێ سێ یەک پرسیاری ژمارە چار سێی تەواو هەیە چاری تەواو هەیە وەی ڕاستی بی چاری تەواو دەنبی بنووسم ئەوجە لێرە یەک بەش ڕەنگ کرایە لە سێ بەش چار و سێ یەک. کەرتەکە لەسەر شێوەی ژمارەی کەرتدار بنووسە دەتوانی وێنەش بکێشی ئەگەر بتەوێ. پرسیاری ژمارە پێنج چاری دابەشی سێی دەکەم یەکی تەواو هەیە دەکەمە دەبیتە یەک یەکی تەواو و دەمینێتەوە یەک لە سێ واتە یەک و سێیەک. پرسیاری شەش، 11 دابەش پێنج دووی تەواو هەیە، یەکیش لە پێنج دەمینێتەوە. پرسیاری حەفت، 13 بەسەر چار سێی تەواو هەیە، یەکیش دەمینێتەوە، واتە سێی تەواو و چارەکەک. 19 بەسەر شەش سێی تەواو هەیە، یەک لە شەشیش شەش یەکەچیش دەمینێتەوە. پرسیاری نۆ دووی تەواو هەیە و نیویش دوو نیو. خوێندکاری ژیر لێرە هاتمە کۆتایی ئەو لاپەڕەیەش لاپەڕە 169 لەوانەی داهاتوو باسی لاپەڕە 170 دەکەم هەتا ئەو کات هەر خۆش بیت.